ئەمە سەرەی بەنزینی 690 دیناریە. ئەو بەنزینەی کە لە عراقی فیدراڵەوە ماڵێنەوە بێ ئەگاتە دەستمان. ئێستا هەموو وەزعەکە قۆڕە. تەمان ئەمە دوو سرەیە. ئەوە سرەیەک لە بەردەسوورەوە گاتووە، سرەیەک شیلێنام شارەوە بۆ بەنزینخانەی کەیوان. ماشە؟ ئەشڵێن یاسای ناوتوغاز یاساییە. ئێمەشە یاسایی و هەیتە بەنزین بۆ لیتری 1000 دینارە ئەمەی خۆ دینی عراق بۆ 690. ئەمە جوابی خەڵک دەرۆ دواییتر با خەڵکیش بێتە سەر خەت و پێت بڵێ بەڵێ عراق خراپی بەرامبەرمان کردووە و نابوای ئەوەی بکردایە و بە ئەمە نەوت بەسەر بەخۆ فرۆشین. خەڵک کاتێ دێتە سەر خەت و هاوکارتە ئەو کاتی کە بزانێت تۆ نەوتەکە فرۆشی داهاتەکەی دەدەیتە مووچە و دەدەیتە قوتی خەڵک نەگیرفانی پێپەڕی.